بەڵێ دووبارە سڵاوتان لێبێت لە تەوەری یەکەم لەگەڵتان بەردەوامە بین وەکو باسمان کرد لە پێشەکیەکەش باس لە چینی ئۆزۆنەکەین بە گشتی باس لە ژینگەیەکەین ئەمڕۆ ڕۆژی پاراستنی چینی ئۆزۆنە چینی بەرگەهەوا ئەو چینەی کە بەرگری لە ئەو تیشکە زیان بەخشانە ئەکات کە لە دەرەوەی زەوی دێنە ناو زەوی و کاریگەری خراپ لەسەر مرۆڤ و تەندروستی مرۆڤ دروستەکەن بە میوانداری بەڕێز دکتۆر ساڵح نەجیب مامۆستای زانکۆ پسپۆڕ لە زانستە ژینگەیەکان. سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان دکتۆر خۆشحاڵین. سوپاس بۆ بەڕێزتان بۆ ڕەخسان بەیانیتان باش سوپاستان ئەکەم. زۆر سوپاس دکتۆر پێمان خۆشە سەرەتا بزانین بەرگە هەوا چییە وەکو ناساندنێک چینی ئۆزۆن چییە؟ بەڵێ بەرگە هەوا تەبیعی ئێمە ئەگەر تۆزێ وردتر یا قوڵتر بۆ مەوزوعەکە بچین هەسارەی زەوی پێنج بەرگی هەیە بەرگی ئاوی بەرگی ژیانی یانی بایۆسفیری پێوترێت لەگەڵ بەرگی بەفرین یانی بەستەڵەکەکان، لەگەڵ بەرگی هەوا، لەگەڵ بەرگی با بڵێن ڕووپۆشی وشکانی یانی با بڵێن یانی کەواتە ئەم پێنج بەرگە ئەم پێنج بەرگە هەمووی یانی پێکەوە کار ئەکەن و کار لەسەر یەکەکەن و پێکهاتەکانیان ئاڵوگۆڕ ئەبێت و مرۆڤ کە بەشێکە لە بەرگی بایۆسفیر یانی کارتێکەری سەرەکیە لەسەر هەموو بەرگەکان کارتێکەری سەرەکیە لهسەر لەسەر هەموو بەرگەکان و سوودمەندیشە بە پلەی یەکەم لە هەموو بەرگەکان بە بەراورد لە هەموو ئەو زیندەوەرانەی کە لە ژێر چەتری بایۆسفیر خۆیان ئەبیننەوە و لەسەر ئەم هەسارەیە بوونی هەیە و ئەم بوونەوەرانە لەگەڵ مرۆڤا هەمووی بە تۆڕ بە تۆڕی خۆراک بە تۆڕی وزە پێکەوە بەستراوە کەواتە ئەگەر بێت یانی کەمییە بێت یا کورتییە بێ یا هەڕەشەیە بێت لەسەر هەر پێکهاتەیەکی ژیانی، لەسەر هەر پێکهاتەیەکی ژیانی، ئەو کاتە ئەم هەڕەشەیە ئەشکێتەوە لەسەر تەواوی ژیانەکانی تر، چونکە وەکو بەڕێزتانم وت با بڵێن هەموو زیندەوەرەکان بە تۆڕی خۆراک، بە تۆڕی وزە پێکەوە بەسراون و ئەم تۆڕانە وربۆتەوە بۆ زنجیرە، زنجیرەی خۆراک و زنجیرەی وزە. جا بەداخەوە ئەڵێم هەندێ یانی ئاراء هەیە با بڵێین کە بۆچوونی وایە ئەو بوونەوەرانەی کە بە تایبەتی سەگ کە هەڕەشەیەکی گەورەی لەسەرە ئەمڕۆ ئەبینیت یانی تێڕان تێڕوانینیان وایە کە ئەبێ لەناو برێن یا قڕ کرێن یا کەم کرێنەوە ئەمە دیدێکی زۆر هەڵەیە و هیچ کاتێک هیچ مرۆڤێک بۆی نییە یانی ئەو ڕایە بات چونکە کاتێک ئەو بیرکردنەوەی هەبوو بە دیدێکی چی پێ وترێ Anthropocentric یانی یانی خۆویستی مرۆیی بەس لەسەر ئەم هەسارەیە ئەم هەسارەیە موڵکی موڵکی هەموو زیندەوەرەکانە و بەبێ یانی با بڵێن هەڕەشە لەسەر هەر زیندەوەرێک هەڕەشەیە بۆ خودی مرۆڤەکە خۆی بەڵێ جا بەڕێزتان باستان لە بەرگی هەوا کرد تەبیعی ئێمە وتمان پێنج بەرگانە لە ناو بەرگی هەوا یانی پێنج چین ئێمە با بڵێن پێنج چینی جیاواز هەیە چینیەکان ئەستوریان جیاوازە یەکەم یانی چینی بەرگی هەوا ترۆپۆسفیرە ترۆپۆسفیر کە ئەمە بەرزیەکەی ئەگۆڕێ یانی لە ناوچەی بەستەڵەکان بۆ ناوچەی کەمەرەی زەوی یانی لە هەشت کیلۆمەتر ئەستوریەکەی دەست پێ ئەکا هەتا با بڵێن شانزە کیلۆمەتر کە لە ناوچەی کەمەرەی زەوی ئەم چی ئەم چینە نزیکەی لە سا نزیک هەشتا زیاتر لە کتلەی هەوایی لە خۆ گرتووە. هەرچی ڕەگەزەکانی کەش و هەوایە لەم چینە ڕووئەیات و تەواوی زیندەوەرەکان لەم چینە ئەژین. ئینجا بە دوای ئەم چینە چینێکی تر یە کە پێ وترێت چینی ستراتۆسفیر. لە ناو چینی ستراتۆسفیرە لە ناو چینە چینێکی تر هەیە کە پێ وترێت چینی ئۆزۆن. ئۆزۆن، ئەم ئۆزۆنە وەکو بەڕێزت ئاماژەت پێکرد یانی با بڵێن گازێکە ڕێگری ئەکا لە تێپەڕبوونی لە ناو تیشکی ڕۆژە نزیکەی حەوت شەبەنگی جیاواز هەیە شەبەنگی gamma ray هەیە X-ray هەیە UV هەیە ئەمانە هەمووی وزەیان زۆرە لەرین ئەوان زۆرە بەڵام درێژی شەپۆلەکانیان کورتە هەر کاتێ بگەن بەسەر زەوی ئەمانە یانی تەواوی بوونەوەرەکان قڕ ئەکەن ئەگەر gamma ray بگا ئەگەر X-ray با مرۆڤ نایەڵێ و هەروەها UV و بە تایبەتی خانە با بڵێن ئەو توخمانەی یا ئەو زیندەوەرانەی کە تاکخانەن زیندەوەری تاقانە، ئێمە ئەبێ ئەو ڕاستیە بزانین لە با بڵێن سیستمی ئیکۆلۆجیا سێ جۆر بوونەوەر هەیە، بوونەوەرێک بەرهەمهێنەرە کە خۆی لە ڕووەکیانە بینێ، ئینجا بخۆری هەیە، ئینجا شیتەڵکەرەکان یەت. ئەگەر بێت ئەم شیتەڵکەرانە نەمێنێت کەواتە ئەو کاتە لە سیستمی ئیکۆلۆجیا ڕەگەزێکی ژیانی لە ناو ئەچێت کە تەواوکەرە بۆ یانی با بڵێن سیستمی ئیکۆلۆجیەکان. بەداخەوە ئەڵێم ئەم. بەرگە تەبی خۆی بەرگەکە چییە؟ بەرگەکە لە گازی ئۆکسجین دروستە بێت شتێک نییە یعنی لە ئەزەلا بە ناوی ئۆزۆن بێت ئەو تیشکی UV یەی کێت ئەو تیشکی UV یەی کێت تیشکی UV پۆلێن ئەکرێ بۆ سێ جۆر A و B و C. C لە هەموان وزەکەی زیاترە و درێژی شەپۆلەکەی لە بەینی 100 بۆ 280 نانۆمیتەرە. ئەم تیشکەیەت ئۆکسجینی ناو بەرگی ستراتۆسفیر ئەگۆڕێ لە لە O two ەوە بۆ O three چونکە با بڵێن ئۆزۆنیش هەر گەردێکی ئۆکسجینی سێ ئەتۆمییە بەڵام ئۆکسجینی ئەمەی کە ئێمە هەڵێمژین بۆ ژیانمان با بڵێن گەردێکی ئۆکسجینی دوو ئەتۆمییە کەواتە لە لە دوو ئۆکسجینەوە ئەیکا بە سێ ئۆکسجین چونکە وزەکەی زۆرە دوو ئۆکسجین لەتەکات ئەیکا بە ئەتۆم لەگەڵ O two یەک کارلێکەکە شتێک دروستەکە ناوی ئۆزۆنە اینجا ئەم کارلێکە بەردەوامە بەردەوام هەڵ ئەوەشێت دروست ئەبێ هەڵ ئەوەشێت دروست ئەبێ بەم شێوەیە ئەو تیشکەی کە با بڵێن زیان بەخشە لەسەر ژیان بە هۆکاری بەکاربردنی بۆ مەبەستە و بۆ ئامانجە ناگا بە زەوی هەتا هەڕەشە لەسەر ژیانی با بڵێن مرۆڤایەتی و بوونەوەرە تاک خانەکان دروست کات. بەڵام بەداخەوە ئەڵێم ئەمڕۆ مرۆڤ بەدەر لەوەی کە هۆکارە بۆ گۆڕانی کەشوهەوا، هۆکارە بۆ بۆ کارلێکردن لە چینی ئۆزۆ، ئەم بەرگە لە ساڵی 1970 هەستی پێکرا کە لە هەندێ ناوچەی سەر زەوی ئەم بەرگە بەرەو تەنکبوون ڕۆیشتووە نەک کونبوون. کونبوون شتێکە ozone hole لەگەڵ تەنکبوون یانی خۆی تەبیعی بە سروشتی ئەم بەرگە ئەبێ ئەستووریەکەی 300 دۆبسن بێت 300 دۆبسن دۆبسن ئەگەر ئێمە بێین هەر دۆبسنێک 100 دۆبسن کەبس کەین کەبسی کەین لە پەستانی یەک ئەتمۆسفیر و لە پلەی گەرمای سفرە ئەو سەت دۆپسنە بۆمان ئەبێ بە ئەستووری یەک ملیمەتر. کەواتە هەموو چینی ئۆزۆن ئەگەر بێین کەپسی کەین ئەستووریەکەی بێ بە سێ ملیم کە کەمترە لە نیو سانتیمەتر. بەڵام لە هەر سانتیمەتر دووجایەک لە هەر سانتیمەتر جووجایەک لەم دۆپسنە نزیکەی پێنج بۆ کۆما شەش زەڕبی دە توان شانزە گەردی ئۆزۆن هەیە. ئۆزۆن هەیە و هەرکاتێک ڕێژەی سروشتی ئۆزۆن لە 250 کەم بۆوە ئەو کاتە هەل ئەڕەخسێ بۆچی تێپەڕبوونی تیشکی UV تر چونکە ئێمە وتمان UV پۆلێنەکەین بۆ سێ جۆر بەڵێ بەڵێ. زۆر چاکە دکتۆر لەم ساڵانەی دواتردا زۆر باس لە پیسبوونی چینی ئۆزۆن کرا لە هەنێ ناوچەشا باس لە ناوچوونی ئۆزۆن کرا دیارترین ئەو هۆکارانە چین کە دەبنە هۆی پیسبوونی چینی ئۆزۆن؟ بەڵێ پیسبوون با بڵێن تەنکبوونی، کەمبوونەوەی و یا بەرتەسکبوونەوەی چینی ئۆزۆن ئەمەیان تۆزێ ڕاستترە. کۆمەڵێ پێکهاتە هەیە کە مرۆڤ دروستی کردووە یانی بۆ پێداویستی ژیانی لەوانی غازی کلۆرۆفلۆرۆکاربۆنەکان غازی کلۆرۆفلۆرۆکاربۆنەکان ئەم گازانە لە سارکردنەوە بەکارێ لە بۆ ئامانجی سارکردنەوە لە ئۆتۆمبێلا لە سەلاجە و ئەمانە بەکارێ بێجگە لەم غازانە غازی nitrous oxide هەیە N2O کە ئەم غازە لە چی دروست ئەبێ کاتێک کە پەین ئەکەین بە خاکەوە ئەیکەین بە پەینی کیمیاوی یۆریا ئەکەین بە خاکەوە لە دەرئەنجامی شیتەڵبوونی ئەم پەینە با بزانین nitrous oxide دەرئەچێ و ئەچێ بۆ سەرەوە یانی لە چینی یەکەم تێپەڕ لە ترۆپۆسفیر ئەچێ بۆ ستراتۆسفیر و هەروەها کلۆرۆفلۆرۆکاربۆنەکان چەند چڕی ئەم گازانە سووک بێ ئەمەنە توانایان بۆ بەرزبوونەوە زیاترە بەدەر لەوە هەندێ موبیدات هەیە موبیدات مەسەلە methyl bromide یانی ئەو توخمانەی کە زۆر کاران بۆ ئەوەی کە کار لە ئۆزۆن بکەن کلۆر و برۆمید لەگەڵ فلۆر ئەمانە توخمێ کۆمەڵێ توخمی کاران جا لە میثایل برۆمید کە وەکو موبیدێک بەکاریێت لە پەینە کیمیاویەکان لە غازە کلۆرۆفلۆرۆکارەکان بەشێکی زۆری ئەم غازانە ڕوو لە چی ئەکەن لە چینی دووەم ئەچن لە ئەچنە ناو چینی با بڵێن ستراتۆسفیر و ئەستووری ئۆزۆن خۆی لە 15 کیلۆمەترەوە دەست پێ ئەکات بەرزیەکەی هەتا تەقریبەن 35 ئەمە لە یانی خەستترین یا چڕترین ئۆزۆن لەم ئەستووریایە ئەم توخمانە توانایان هەیە ئۆزۆنەکان شی بکەنەوە. ئۆزۆنەکان شی بکەنەوە بۆ پێکهاتی تر و بیانکەنەوە بۆ ئۆکسجین. کە شی بوونەوە ئەو کاتە چینی ئۆزۆن تەنکە بێت. و لە ساڵی 1970 ئەم دیاردەیە هەستی پێکرا لەلایەن کۆمەڵێ توێژەری بریتانی لە جەمسەری باکوور چونکە لەوێ ئۆکسجین لەناو بەرگەهەوا کەمترە بە بەراورد لەگەڵ کەمەرەی زەوی. هەستیان پێکرد هەستیان پێکرد. یعنی خەڵقێکی زۆر دووچاری نەخۆشی شێرپەنجەی melanoma ئەبێت یعنی سەرەتان ئەبێت هەستی هەستیان کرد خەڵکێکی زۆر تووشی ئاوی ڕەش ئەبێت کە بینرا کە بینرا یعنی بەشێکی زۆر لە UV جۆری A و جۆری B تێپەڕ ئەبێت کە ئەمە تێپەڕ ئەبێت بە هۆکاری کەم بە هۆکاری نەبوونی ئۆکسجین ئۆزۆن دروست نابێت هەتا ڕێگری لە تێپەڕبوونی ئەوانە ئیتر کە تێپەڕ ئەمانە تێپەڕی بینیان خەڵکێکی زۆر دووچاری یانی ئەو کێشانە بوونەوە بێجگە لەوە مەسەلەن ئەم UV یە کار لە یانی هەرچی زیندەوەری تاقانەیە لە ناوی ئەبا قڕی ئەکات کە کاتێ ئەمانە ڕووی یا وتی ئەمە هەڕەشەیەکی گەورەیە بۆ سەر ژیانی مرۆڤایەتی و و تەواوی زیندەوەرەکان هەستان لە ساڵی 1987 ڕێکەوتنێکی نێودەوڵەتی کرا بە ناوی پرۆتۆکۆلی مۆنتریال لە کەنەدا. ئامانجی ئەم با بڵێن پرۆتۆکۆلە کرا لە سەرەتا 45 لایەن بەشداری تیا کرد تا گەیشتەوەی کە تەواوی وڵاتان ئەمانە بە کۆی دەنگ وتیان ئەبێ ئێمە ئەو ماددانەی ئەو پێکهاتانەی کە با بڵێن گازی ئۆزۆن لە چینی ستراتۆسفیرا کەم ئەکەنەوە ئەبێ ئەمانە کەمیان کەینەوە. وای لێ بکەین هەتا 2000 و تەقریبەن 60 یانی ئێستا حالیەن لە سا چوار بە شێوەیەکی گشتی لە لە چینی ئۆزۆن تەنک بووە بەڵام لە لە ناوچەی جەمسەری با ینی خوارەوە خوارەوە باشوور گەورەترین کاریگەری لەوێ بووە بۆ چونکە لەوێ ڕووپۆشی سەوزایی نییە تا ئۆکسجینی پێویست دروست بێت کە ئۆکسجینیش نەبوو خۆی ئۆکسجینیش کەم هەیە ئەوجا ئەو پێکهاتانەش کە هەڕەشە دروستەکەن لەسەر ئەو ئۆزۆنی دروست ئەبێت یانی زیا ئەبێت کەواتە ئۆزۆن یانی کەم ئەبێتەوە وای لێ هات بە ئەندازەی پانتایی یان لە هەندێ ساڵ طبیعی ئەمەی کە تێبینی کراوە لە ساڵی 21 21 لە 27 ئۆکتۆبەر بینرا جارێش تر پانتایی ئەو چینی ئۆزۆنەی کە تەنک بۆ گەیشتووە بە 24 point هەشت کیلۆمەتر ملیۆن کیلۆمەتر دووجا، ئەمە پانتاییەکی زۆر گەورەی مەترسیدارە و هەتا ئێستا ئەمە سیانزەهەمین جار پانتایی گەورەیە کە ڕووی یاوە لە چینی ئۆزۆنە. لە ساڵی 2006 ئەو پانتاییە هەتا 29 ملیۆن کیلۆمەتر دووجا ڕۆی. وتی ئەگەر حاڵ وا بڕوات، ئەگەر هەنگاو نەبێت، ئەو کاتە ئەم پانتایە لە 29 سەرتاسەری هەسارەی زەوی ئەگرێتەوە، سەرتاسەری و ئەو کاتە ژیان لەسەر ئەم هەسارەیە نامینێت. و یانی هەوڵەکەیان بەڵێم سوودی هەبوو بەڵێ. باشە دکتۆر چینی ئۆزۆن یان با بڵێین چینی بەرگاوە هەموو چینانەی کە لەسەر و زەویەوە هەیە چ کاریگەریکیان لەسەر گەرمبوونی زەوی هەیە ئێستا وڵاتانی دنیا کۆبنەوە بۆی کە کاریگەری گەرمبوونی زەوی کەم بکەنەوە و زەوی گەرم نەبێ و کەشوها ئێستا ینی بە هەموو وڵاتانی دنیاوە بە تایبەتی لە عێراق گەرمبوونی زەوی دەرکەوتووە دوایش باس لەوە کەین بەڵام ئەو چینانە چ کاریگەریەکان لەسەر گەرمبوونی زەوی؟ بێگومان ئەمە تەبیش ڕەهەندێکی ترە جا بە گەرمبوونی جیهان یا global warming و گۆڕانی کەشوهەوا بەدوایە و لێکەوتەکانی ئەمەیان بابەتێکی تر لە ناو بەرگی هەوایە بە سروشتی نزیکەی حەڤە 18 گاز هەیە پێنج گاز لەم گازانە ناوزەند دەکرێن بە گازی خانۆپلاستیکیەکان. گازی خانۆپلاستیکیەکان بریتین لەو گازانەی کە توانایان هەیە توانایان هەیە کاتێک شەبەنگی infrared نەمان وت تیشکی ڕۆژ کۆمەڵە شەبەنگی جیاواز لە خۆگرێ شەبەنگی infrared کاتێ یەتە سەر زەوی reflection ئەکا لە ڕووی زەوی ئەدا و ئەگەڕێتەوە بۆ دەرەوەی بەرگە هەوا بەڵام ئەم گازانە کە بریتە لە دووەم ئۆکسیدی کاربۆن میسێن nitrous oxide و ئۆزۆن لێرا ڕۆڵێکی خراپی هەیە ئۆزۆن هۆکارە بۆ گەرمکردن لەگەڵ هەڵمی ئاو بەدەر لەم پێنج گازە کە گازی خانۆ پلاستیکیە سروشتەکانە کۆمەڵی غازی دروستکراوی تر هەیە کە ئەمانیش خۆیان لە کلۆرۆفلۆرۆکاربۆنەکان ئەبینن، ئەمانەش توانایان زۆر زۆر زیاترە لە غازە سروشتیەکان. کاتێک کە تیشکی IR یەت وزەی گەرمی پێ ئەوێ بگەڕێتەوە بۆ دەرەوەی بەرگاوە ئەم گازانە هەڵیمژن کە هەڵیان مژی هەواکە گەرمەکەن کە هەوایان گەرم کرد ئەو کاتە سەر هەسارەی زەویت بۆ گەرمەکەن کە هەسارەی زەوی گەرم بوو ئەو کاتە ڕەگەزەکانی کەش و هەوا و بە تایبەتی بە هەڵم بوون یانی پلەی گەرماکە یانی گۆڕانە لە پلەی گەرما یانی global warming ئەبێتە هۆی چی بە هەڵم بوون زیا ئەکات ئەو کاتە وشکایەتی لە هەندێ ناوچە زیا ئەکات لە هەندێ ناوچە دابارین زیا ئەکات ئەم گەرمایە ئەبێتە هۆی توانەوەی بەف بەفری بەستەڵەکەکە یانی ئەوە ئێمە بەرجێکمان خەریکە لە ناو ئەچێت خەریکە لە سا 80 ئاوی سازگار لەو بەرگا کۆبۆتەوە کە مەلاین و مەلاین ساڵ. ئەم بەفرانە و بەستەڵەکەکانی دروست کردووە. کەواتە دەرئەنجامی ئەم بە گەرمبوونە بە هۆکاری ئەو گازانە و ئنجا لێکەوتەی گۆڕانی کەشوهەوا کۆمەڵێ لێکاتەی گەورە ئەمڕۆ ڕووی یاوە لەسەرمان، لێکەوتەکان چییە؟ مەسەلەن لە هەندێ ناوچە لافاو و تۆفان و زریان، لە هەندێ ناوچە بەرەو بە بیابان بوون ئەڕوا، کەمبوونەوەی دابارین وەک ئەوەی کە خۆمان هەمانە، لە هەندێ ناوچەی تر ئەوانەی کە لە ئاستی ڕۆخی دەریان بەستەڵەکان کە ئەتوێتەوە ئەبن بە ژێر ئاوەوە، شیلانەکان کەم ئەبن، بەرهەمی کشتوکاڵی کەم ئەبێ، ئاسایشی ئاو نامێنێ، ئەمانە هەمووی لێکەوتەی گەورەیە کە یانی لە دوای چی ڕووئەیا بە گەرمبوونی جیهان. جا حەزەکەم لێرە هەر لەسەر ئۆزۆن، ئۆزۆن هاوبەشە، هاوبەشە لە بە گەرمکردنی جیهان، بەڵام لە کاتێکیشا ڕێگریشە لە تیشکی UV کە نایەڵێ تێپەڕ بێ بۆ ئێمە. ئینجا هەر لەسەر ئۆزۆن ئێمە دوو نوع ئۆزۆنمان هەیە، ئۆزۆنی سەرەوە، ئۆزۆنی خوارەوە. ئۆزۆنێکمان هەیە کە ئێمە ڕۆژێ ڕۆژی ڕۆژانە بەرکەوتین ئەم ئۆزۆنە ئۆزۆنێکی خراپ ناوزەند دەکرێت پێوترێ bad ozone ئەمەی کە لەسەر ڕووی هەسارەی زەوی بوو ئەم ئۆزۆنە بۆ لەسەر ڕووی هەسارەی زەوی و ئیشی چییە؟ تەبی ئەمیش جارێکتر هەر هۆکارەکەی مرۆڤە دەرئەنجامی ئەو غازانەی کە لە دووکەڵی ئۆتۆمبێل دەرئەچێت، مەسەلە carbon monoxide، CO، لەگەڵ nitrous oxide، ئەمانە بە کارلێکێکی تیشکی، بەهۆی تیشکەوە لە ناو ئەم بەرگە هەوا کارلێکەکەن، پێکهاتەیە دروست دەکەن کە ناوی ئۆزۆنە، ئۆزۆنی خوارەوە. کەواتە ئۆزۆنی خوارەوە ئۆزۆنی خراپە. و ئۆزۆنی سەرەوە یانی میکانیزمی دروستبوونەکانیان لەوێ بەهۆی تیشکی UV دروست ئەبێت لە ناو ستراتۆسفیرا بەڵام ئۆزۆنی خوارەوە لە دووکەڵی ئۆتۆمبێل و بە هۆکاری تیشک ئینجا هەر کاتێک ئاستی سروشتی ئەبێت دە part per billion بێت دە part per billion هەر کاتێک ئاستی ئەم ئۆزۆنە گەیشت بە 100 part per billion ئەو کاتە هەواکەت تەندروست نیە بۆ ژیان ئەبینی چاو تەکزێتەوە لوت تەکزێتەوە تۆ هەستی پێ ناکەی هەستی پێ ناکەیت با بڵێن کار لە DNA لێش دەکا بەرهەمی کشتوکاڵی بە ئەندازەیەک کەمەکاتەوە کە مەلاین و مەلاین دۆلار لەسەر وڵاتە گەورەکان کەوتووە و ئاسایشی خۆراک بەرەو هەڕەشە ئەبا ئەمەیان کێیە ئۆزۆنی خوارەوە ئۆزۆنی خوارەوە بەڵام هەر ئەم ئۆزۆنەش ئەکرێت لە هەندێ چالاکی مرۆیی تر بەکاربێت مەسەلەن لە بواری پزیشکی بۆ تەعقیم کردن ئێستا ئەو ئاوەی بە ئۆزۆن تەعقیم ئەکرێت باشترە لەو ئاوەی بە کلۆر تەعقیم ئەکرێت لە بواری پزیشکی بەکاریێت لە چەندەها بواری جیاواز ئۆزۆن بەکاریە لە ژێر کۆنترۆڵا بەڵام ئەگەر ئاوها یانی هەڕەمەکی دروست بێت دەرئەنجامی دوکەڵی ئۆتۆمبێل بە کارلێکی تیشکی وە بچووە ناو بەرگە هەواکە ئەو کاتە کاریگەری لەسەر ژیانە جیاوازەکان و مرۆڤ دروست ئەکات. دکتۆر وەکو دەزانین کە لە چەند ساڵی پێشوە ئۆزۆن بەرەو تەنک بوونەوە ڕۆشتەوە بەڵام ئامارەکانی 2020 و 21 و 22 لەگەڵ سەرەڵدانی کۆرۆنا چەندە زیانێکی زۆری بە کۆمپانیا و مرۆڤایەتی گەیاند بەڵام ئەم هەسارەیە سوودبەخش بوو، پاک بوو و بە جۆرێک کە وتیان ئۆزۆن گەڕاوەتەوە چەند ساڵی ڕابردوو یانی سەرەتای دروستبوونی مرۆڤایەتی. ئەمە بۆ چی ئەگەڕێتەوە؟ تەبیعی ئەگەرێتەوە بۆی کە مرۆڤ کۆت و پێ کرا، چالاکیە پیشەسازیەکان هەمووی وەستا، هەر کاتێک کە مرۆڤ لە سەرەڕۆیی خۆی بۆ بەدواچوون بە دوای خواست خواستە بێ بێسەروبەرەکانی یانی ئەمە کۆتوپێ کرا و سنووردار کرا، ئەو چالاکیانە نەما، دەرچەی ئەو گازانەی کە هۆکارن بۆ گەرمکردن و بۆ هۆکارن بۆ کارتێکردن لەسەر چینی ئۆزۆن نەما. لەبەر ئەوە هەموو بەرگێ لەم بەرگانە ئێمە بە زانستی ژینگە ئەڵێن ئەو توانایان هەیە کە ئەتوانێ recovery بکات یانی چاکسازی لە خۆیان بکات. ئێستا خاک کە پیس ئەبێت توانای هەیە خۆی پاکاتەوە. خۆی نوێ ئەکاتەوە. خۆی پاکاتەوە. ئاو کە پیس ئەبێت توانای هەیە خۆی پاکاتەوە. بەڵام ئەم توانایە سنووردارە. ئینجا لەو کاتەی کە بەڕێز یانی ئاماژەت پێ کرد نزیکەی ماوەی ساڵێک مرۆڤەکان ئیفلیج کران، چالاکیە پیشەسازیەکان سنووردار کران و نەهێشتران، ئەو کاتە بەرگی هەوا کواڵتیەکەی گەڕایەوە بۆ کواڵتیەکی تەندروست. یانی ئێمە با بڵێن پێوانەی کواڵتی هەوا ئەکەین بە چی؟ بە بە index ێک بە ژمارەیەک کۆمەڵێ پارامیتەر هەیە پارامیتەر هەیە مەسەلە پێنج شەش پارامیتەر هەیە کە با بڵێن National Ambient Air Quality ئەمریکی دایناوە ئۆزۆنی داناوە SO2 ی داناوە NO2 ی داناوە لەگەڵ CO ی داناوە لەگەڵ تەنۆچکەکان PM دوو نیو PM 10 لەگەڵ ڕەساس ئەڵێ یعنی ئەمانە کە تۆ پێوانەت کردن ڕەق سنووری بۆ داناون ئەگەر ئەمانە سنووری خۆیان تێپەڕاند بۆ نموونە CO ئەڵێ گەر لە نۆ ppm زیادی کرد هەواکەت هەوایەکی تەندروست نییە. ئۆزۆن ئەگەر لە بۆ هەشت سەعات بوو بە یانی 75 part per billion هەواکەت تەندروست نیە. ئینجا ئەمانە تۆ لە هاوکێشەیەکا معادەلەیەکا کۆئەکەی تۆ ژمارەیەک دەرەکەی ئەم ژمارەیە ئەبێ بە پێوەر بۆی کە من کواڵتی هەواکەی پێ پێوانەکەم و لەو کاتانە فعلەن کواڵتی هەوا کە ڕۆشتبوو بۆ نزیکەی یانی یانی با بڵێن extremely bad یانی زۆر خراپ لە هەندێ ناوچە بە تایبەتی لە سین وایت لێ هات recovery تیا کرا کواڵتی هەوا گەڕایەوە بۆ با بڵێن grade ی دووهەمی grade ی دووهەمی یانی باشە یان کواڵتی هەواکەت کواڵتیەکە بۆ هەموو ژیانەکان باشە تەندروستە پیسبوونی تیاکەم بۆتەوە کەواتە ئەوەی کە با بڵێن ئەم هەسارەی تێککاوە و بەتایبەتی لەو کاتانەی کە مرۆڤ بێسەروبەرانە کار ئەکا، کە چاوبرسیانە کار ئەکا، وەکو غاندی ئەڵێ، ئەڵێ گەر ئەم دەرامەتانەی لەسەر ئەم هەسارەیە هەیە بەشی هێندەی دوو ئەم ژمارەی خەڵکە ئەکا کە ئێستا فشاری گەورەیان دروست کرد کە نزیکەی بۆ بە خەریکە ئەبێ بە هەشت ملیار ئەڵێ ئەتوانێ بەشی شانزە ملیار کا بەڵام ئەگەر بە چاوچنۆکیانە کار نەکات. زۆر نەیەت باش. ئاو بە بە ئارەزووی خۆی بەکار بێنێ، خاک بە ئارەزووی خۆی بەکار بێنێ، ئۆکسجینی ناو بەرگەهەوا بە ئارەزووی خۆی بەکار بێنێ، کانزاکان بە ئارەزووی خۆی بەکار بێنێ، وزە وزە سووتەمەنییەکان بە ئارەزووی خۆی، چەند وزەی سووتەمەنی بەکار بێنی ئەوەنە یانی کارتێکردن لەسەر ڕەوشەکە خراپ ئەبێت. زۆر باشە دکتۆر هەر لەسەرەوە ڕێکخراوی نێودەوڵەتی بۆ کەشوهەوا WMO جەخت لەسەرەوە کاتەوە کە گۆڕانکاری یان گۆڕانی کەشوهەوا بۆی گەرمبوونەوەی ئەتمۆسفیرە ئەتمۆسفیری بەرگە زەویە کە کاردانەوەی لەسەر هەموو جیهان هەبێ بۆ گەرم بوون نەک تەنها ناوچەیەک ئەمە تا چەند یانی ئەمە چۆنە ئەم بەڵێ گەرم ئەمە بوونە حەزەکەم جیهانیە؟ لێرە یانی ئاماژە بەوە WHMO ئەمە World Meteorological Organization ە بەڵێ. یانی با بڵێن ڕێکخراوێکی نێودەوڵەتی سەر بە UN ە بەڵام ئەو ڕێکخراوە لەگەڵ UNEP UNEP ئێستا هاتوون پەنەڵێکی نێودەوڵەتیان دروست کردووە کە پێوترێ IPCC بەڵێ. ئەم IPCC یە بەرپرسی یەکەمەوە بەدواچوون ئەکا لەسەر گۆڕانی کەشوهەوا و تا ئێستا ئەم IPCC یە یانی نزیکەی شەش ڕاپۆرتی پێشکەش کردووە بە UN و تەواوی وڵاتانی جیهان و یانی چونکە وڵاتانی جیهان زۆرینەیان ئێستا لەژێر چەترێکا کۆبوونەوە کە پێوترێ تیفاقی گۆڕانی کەشوهەوا و تا ئێستا 26 دانیشتنی نێودەوڵەتی کراوە لە مانگی یانزە بە 27 لە ساڵی 21 IPCC کە زادەی WH هێنە World Meteorological Organization لەگەڵ UNEP ئەمە گەورەترین ڕاپۆرتی مەترسیداری پێشکەش کرد کە ڕاپۆرتەکە خۆی لە 4000 لاپەڕە بینی نزیکەی 14000 توێژینەوەی مەترسی بۆ زانستی داهاتوو. 14 کۆمەڵی ئاماژەی گەورەی یا وتی ئەمانەی کە ئێستا ئەبینرێت بەرزترین ڕیکۆردی پلەی گەرما کە لەم سەدەی لەم دەیەی پێشترا بەسەرمانا تێپەڕیوە لە 125 هەزار ساڵی پێشتر نەبینراوە. ئەمە ئەمە ترس مەترسیەکی گەورەیە. مەترسیدارە بەڵێ. ئەو CO2 ەی کە هۆ مرۆڤ هۆکارە بۆ دەرچەی لە ناو بەرگەهەوا یانی ئاستەکەی لە دوو ملیۆن ساڵە نەبینراوە یانی ئێستا ئێمە ئاستێکمان لە CO2 CO2 ئێستا حالەن نزیکەی 418 ppm لە کاتێکا لە شۆڕشی پیشەسازیە لە دەوری یانی 250 یانی سەروو 150 ppm CO2 مان زیاد کردووە CO2 یەکێکە لەو گازانەی کە شەبەنگی infrared وەرئەگرێ نایاڵێ بڕاتەوە بەڵام تواناکەی بە بەراورد لەگەڵ ئەوان تر بە یەک دانرێت کەواتە ئەم ڕاپۆرتە ئەو message ە بە ئێمە ئەیات ئەگەر بێت دەست بەجێ و بە تایبەتی دەرچەی گازی خانە پلاستیکیەکان کە ئەمە بەشی زۆری لە چی دەرئەچێت لەو سوتەمەنیانەی کە سوتەمەنی نەوتیەکان ناوزەند ئەکرێت یانی سووتەمەنی نەونوێ ئەمانە نەوەستێنین و بەرامبەر ئەمە وزەی خاوێن بەکار نەبەین ئەوە چارەنووسی هەسارەکەمان بەرەو یانی چارەنووسێکی زۆر ڕەش ئەڕوات و کۆمەڵێک کەسایەتی عالەمی هەیە یانی message ی گەورەیان هەبوو بۆم بابەتە لێکێک لەوانە بان کی مۆن ئەڵێ ئێمە یانی دوا یەکەم نەوە ئەبین یانی ئەم نەوەی ئەم generation ی کە ئێستا بوونیەوە کە بتوانین چارەسەری هەژاری بکەین بەڵام دوا نەوەش ئەبین یانی دوای ئێمە هەر نەوەیش بێت توانای نامێنێت کە بتوانێت چاکسازی بکات لە گۆڕانی کەشوهەوا ئەگەر لە ئێمە دەرچوو گۆڕانی کەشوهەوا ئیتر یانی بەرەو یانی چاکبوونی بەرەو مەحاڵ ئەچێ کە چاکبوونی بەرەو مەحاڵ چوو ئەو کاتە تەواوی ژیانەکان هەڕەشەی ئەکەوێتە سەر. یەکێک لەو مەترسیانەی کە ئاماژەی پێکراوە ڕەنگە لە سا پەنجای بوونەوەرە جیاوازەکان یا biodiversity زیندە هەمەجۆری بکەوێتە ژێر هەڕەشەی گەورەوە بۆ لەناوچوون. کەواتە ئەمە ئەو بابەتەیە کە با بڵێن WH World Meteorological لە چوارچێوەی IPCC ئاماژەی پێکردووە. زۆر چاکە دکتۆر لەم ساڵانەی دواتر دواییدا و بەتایبەت هاوینی ئەمساڵ گۆڕانکاریە ژینگەیەکان لە گۆی زەویدا جۆراوجۆر بوون بە جۆرێ لە بەشێکی جیهان لافاو و بارانی زۆر بوو لە بەشێکی گەرمایەکی زۆر بوو لە بەشێکی کەش خۆڵ و تۆز بوو ئەم جیاوازیە بۆچی دەگەڕێتەوە؟ بەڵێ بێ گومان ئەمە ئەگەڕێتەوە ئەمە پرسیارێکی زۆر بەجێیە یانی ئەو لێکەوتانەی کە دەرئەکەون دەرئەنجامی گۆڕانی کەش و هەوا جیاوازە لەو ناوچانەی کە نزیک ڕووبار و دەریاکانن چونکە بە هەڵمبوونێکی زۆر ئەبێت کاتێکی هەورێک کتلێکی زۆر لە هەور دەرەچێ و بەشێکی زۆر لەم ئاوە بە عاسماناچێ ئەمە توانای نییە مەودای زۆر بڕوات توانای زۆر نییە مەودای بڕوات، لەبەرئەوە لە نزیکترین جێگە ئەم با بڵێن کەمیەتە زۆرە لە هەڵم و بارانە لەو ناوچەیە دابارێ ئەبێ بە rainstorm ئەبێ بە بارانی یانی بارانێکی زۆر توند لە ماوەیەکی زۆر کەم بەس بە ئەندازەیەکی زۆر وەکو ئەوەی کە لە پاکستان ڕوویدا لەم ماوە. لە پاکستان دوو لەسەر سێی خاکیان بوو بە ژێر ئاوەوە. ئەزانی؟ باشە دکتۆر هەر لە پرسیارەکەی ڕێنواسەوە یانی بیابانەکانی سعودیە ینی بیابانە و بارانێکی زۆری لێباری و لافاویش لەوێ هەستا لە ناو بیابانەکان ڕووبار و چەمی ینی بچووکی تیا دروست بوو ئەمە هۆکاری چییە؟ بەڵێ تەبی وێنەیەکی سەیرە. ئەمە ئەوەی کە سەیرە یانی هەسارەی زەوی یانی دابەش کرا بۆ کۆمەڵی هێڵی پانی و هێڵی درێژ. یانی دووریت لە جەمسەرەوە و نزیکیت لە کەمەرەی زەوییەوە و بوونت لە بەشی خوارەوەی هەسارەی زەوی لە بەشی سەرەوە ئەمە جیاوازی هەیە چونکە پانتایی زۆری ئاو لە بەشی خوارووە باشە باشە پانتایی ئاو خوار ئینجا ئەو یانی با بڵێن کارتێکردنی latitude و longitude لەگەڵ با بڵێن ئایا لە چ بەشێکی هەسارەی زەوی هۆکارە بەوەی کە کاریگەری جیاوازت لەسەر دەرکەوێت بۆ نموونە عێراقی ئێمە، ئەمە پێنج ڕێکخراوی نێودەوڵەتی ئاماژەی پێکا، بە هەرێمی کوردستانیشەوە، لەو لێکەوتانەی کە لەسەری ئەشکێتەوە، با بڵێن دابارین تیا کەم ئەبێتەوە، دابارین تیا کەم ئەبێتەوە، شتێک نامێنە ناوی وشکە ساڵی بێ، بەڵکو ئەمە ئاڕاستەیەکە، یانی بەرەو ئەوە ڕۆ کە ئیتر یانی ناوچەکەت بەرەو بیابان بڕوا خاکەکەت خاکێکی یانی پەککەوتەی لێکەوتە ئەبێ ئیتر بە کەڵکی بەرهەمی کشتوکاڵی نابێ بەڵێ ئینجا کە ئەمە نەما ئایا ئەو خەڵقەی کە لەوێیە چی ئەکا کە ئاوی نەبێ خۆراکی نەبێ چی ئەکا بە لێشاوی ڕووەکاتە هەرێمی زۆر باشە کوردستانەکە وەکو دوا پرسیار باس لەوە کرا کە پشتێنەیەکی سەوز بە چواردەوری عراقا دروست بکرێ بۆی کە کاریگەری هەم خۆڵبارین هەم کەش و هەوا و پلەی گەرمی چارەسەر بکرێ ئەمە چارەسەر کرێ دکتۆر؟ بەمە؟ ئەو پشتێنە سەوزەی کە بەڵێنی پێ دراوە لە ساڵی 2012 وە وەکو ڕێکەوتنەکانی ناو حزبەکانی خۆمان وایە بەس مجرد قسەیە ئەبوایە لە ساڵی 2012 وە بچوایە بواری جێبەجێکردن پشتێنەیە بکرایە لە موسڵەوە هەتا ئەچێتە ناوچەی سعودی بۆی کە کاریگەری یەکەم نەیەڵین لە ناوچەکە خۆڵبارین ڕووبا یانی چونکە ئەو ناوچەیە بەرەوە بیابان ئەڕوا خۆڵی لی هەڵەکا و بەرەو بەرەو لای ئێمەی هێنێ دووهەمیش بۆی کە ئەو پشتێنە سەوزاییە یەکەم با بڵێن سیستەمێکی ژینگە دروست کەین کە تا ئاستێکی زۆر ئەو گۆڕانانەی لە کە لێکەوتەن لە گۆڕانی کەشوهەوا کەم کەینەوە بەڵام زۆر باش. بەداخەوە نەکراوە لەبەرئەوە ڕۆژ لە دوای ڕۆژ حەز ناکەم یانی من ڕەشبینی بە بە هاوڵاتیان بڵێم بەس دۆخەکە ئەمە ئاماژەیە چونکە هەتا ئێستا ئەم 26 کۆبوونەوە کە کۆبوونەتەوە سێ ڕێککەوتننامەی گەورەی تیا کراوە وەکو پێویست هەنگاوی تەندروست بۆ چارەسەری هاوکاران ڕەوشەکە بەڵێن نەکراوە. کات کەمە بەس یەک پرسیارەکەم بە کورتی دکتۆر بەڵێ. ئەگەر وەڵام بەیتەوە ئەم کاریگەریانە لەسەر هەرێمی کوردستان چێ بێ بۆ داهاتوو هەرێمی کوردستان ئێستا گرفتی هەرێمی کوردستان ئەوەیە کە ڕاستە خۆڵبارین هەیە بەڵام بارانی کەم یانی کەم باران ئەبارێ یانی ئەمە پێشبینیت چیە بۆ داهاتوو؟ پێشبینی لە هەر تۆ ناوچەکەت پێشتر یانی با بەوە لەگەڵیا ساز و ئامادە بووی کە با بڵێن مەنتقەی سلێمانی لە 500 600 ملیمی لێ بارێ ناوچەی پێنجون مەسەلە 1000 ملیمی لێ بارێ لەوانەیە ئەم ئاستە لە دابارین کەم بێتەوە لە ناوچەیەکی نیمچە وشک بەرەو وشک بچووی ئەمە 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 مەترسیەک ئینجا ڕەنگیشە ئەو بارانبارینەی کە بۆت یەت. یانی بڵێن 200 300 ملیم لە دوو بارانبارینە لە سێ بارانبارینە بە ئەندازەیەک بێتە خوارەوە بە لێزمن و تۆفانی وەکو ئەوەی کە لە هەولێر ڕوویە کە نە سوودی لێ بینی چونکە ئێمە هیچ حسابی پێشوەختیمان بۆ ئیدارە و سیاسەتی ئاو نەکردووە زۆر باش. کۆمەڵێ بەنداو بکەین تا ئاوەکە گل کەینەوە ئاوەکە ئەبێ بە ماڵوێرانی و لافاوەکەی بینیتان لە هەولێر چ کارەساتێ بەڵێ سوپاس بۆ دکتۆر ساڵح نەجیب مامۆستای زانکۆ پسپۆڕی زانستە ژینگەیەکان زۆر خۆشحاڵ بووین ئەمڕۆ لەگەڵمان بووی دکتۆر. سوپاس بۆ بەڕێزتان بۆ بەخێرهاتن ڕەخساندنی دکتۆر. ئەم هەلە ئومێدەکەم یانی هەموو لایەک لە هاوڵاتی و لە حکومەت و لە وڵاتان بە گشتی یانی ئاوڕانەوەی جدیان هەبێ بۆ ڕەوشی ژینگە کە زۆر پەڕاوێزیان کردووە زۆر بێ حسابیان کردووە ئەم ژینگەیە لەگەڵ با بڵێین کاردانەوەی هەبوو کاردانەوەی زۆر قورسی ئەبێت بەڵێ. کاردانەوەی قورسی ئەبێ بەو ئەندازەی کە ژیانەکان فەنا ئەکات. بەڵێ سوپاس کە لەگەڵمان بووی. بەڕێزان پاش ناوبڕێک بەردەوام ئەبین.